من دروشمێکم هەیە لەمەڕ مەسەلەی نەتەوەیی خۆمان نەتەوایەتی خۆمان دەڵێم دۆستی درۆزن بە ڕۆژ گەلێک زۆرن بە شەویش دوژمنی ڕاستەقینەی لە مێژینەی کورد گەلێک زۆرن ئەو دووە بە هەر حاڵ سەردانی قەداسەتی پاپا لە چارچوبێ گەشتەکەیدا بۆ وڵاتی عێراق و بە تایبەتی بۆ کوردستانی باشوور دەستکەوتێکی گەورەی ڕۆحی ئاینی مرۆڤپەروەری نەتەوەییە هەرسێ ئەوکە جەمکەکەی دەگریتۆمەکەی بۆیەکە بۆ سەرکەوتێکی گەورە دەجاندرێ و ئەوەی داواکار لە سەرکرداتی سیاسی خۆمان بە تایبەتی لە باشووردا یاندی ئەو سەردانای ئیشی بۆ بکاتن بۆ دوا ڕۆژ کرد خزمەتی خۆی دەگەینتم. مەسلەی دەرکردنی پولێک دەست پێش خەرێکی باش بووە لە ڕوانگەیەکی نەتەوەیی بووە شارستانی بووە کە پرشتێکی بە مەسەن نمونەی پەیوەندی وڵاتانە و مرۆڤەکانە و نەتەوەکانمانەکەی بەڵام مەسلەی کاردانەوەکەی بەلای منەوە لە هەر لایەکەوە بێتن دەبی کورد ئەمن گلەیی لە کورد دەکەم سەرکرداتی کوردی خۆمان دەکەم دەبی بخۆیان دابستنەوە ئەگەر بە پولێک دەکەی دەوڵەتێکی گەورە خاوەن ڕابردووێک و خاوەن لەشکرێکی گەورە و دەکەی ئەوەندە لی بترسێ یا ئەوەندە نیگەرانی بکاتن یاین دەبی چۆن تۆ بەسەنە ئەو وڵاتانە ئەو دەوڵەتانە ئەو حزبانە هەر کەس ئەوانە کە قسەکانیان کردمەوە دەکەی چون ئومێدیان پێ دەکەی گەشتەکە چون ئومێد دەکەی بۆ کە دەبی بە سیاسەتی نەتەوەیی خۆمان دەڵێت لەبەر ڕۆشنایی بەرزوی ئاسایشی نەتەوەییمە دەکەی دوژمنانی کورد لە سایکس بیکۆوە لە دابشکردی ساکس بیکۆ تا دەگاتە کۆنگرەی لۆزار تا دەگاتە ئەمڕۆ لە چارتیوە گەشتەکان هەموو شووە پێکەوەدا دەنیشن نەخشە ڕادەکێشن چۆن نەهێڵن دەوڵەتی کوردی سەر بخۆی کوردی دروست بێ بۆیە کە دەبی ئێمە یعنی لەبا ڕۆشنایی ئەو بابلێن تاقیکردنەوە ئەو یعنی ئەو قۆناغانەی کە کورد برەوت لە ماوەی ئەوەندە ساڵیدا پاشی سایکس بیکۆ دەبی سیاسەتێکی تازت دەکەن هەمومان لە ڕوانگەی ئەوە یەک نەتەوەین دەکەی ئێسمە شەریفوانی دەڵێ ئەم هەمی کوردین کوردستان وڵاتیێمەیە دەکەی لەو ڕوانگەیەوە سوودی لێ وەرە بکەن سوپاس. مەسەلەی سیاسەتی و مەسەلە ئەحزابە سیاسەکان و مەسەلە هەر ئەگەر لە ئاسی ئێران بێ ئەگەر کە ئاسی تورکیا بێ ئەگەر لە ئاسی سووریا بتەن هەر لە ئاسی عێراقی بە تایبەتی ئێسەی شیعە هەندەکەی مەسەلە بیانوە مەسەلە کەسایەتەکان مەسەلەی پولەوانە دەکەنە بیان مەسەلەی پەکەکە مەسەلەی حزبی دیموکرات دەکەی ڕۆژهەڵاتەوانەکە ئەو هەموو بیانوە لە جەوهەردا ئەوانە شۆڤێنیزمن دژی کوردن سوپاس.